زۆر باسلااو لێبێت لەگەڵ ئەو شەمپۆلە بەفر و بارانبارینەی دوێنێ کە ناوچەکەی گرتەوە لە حاجی ئۆمەران لە دەفەری بارزان بەفرباری لەوێت تیمەکانی بەفرڕاماڵین ڕێگەیان نەدا کە ڕێگاکاندا بخرێن، بەڵام لە سۆران و بە دیاریکراویش لەگەلی علیبەک بۆی بەرزبوونەوەی ئاستی ئا وەلادانی ئاو لە ڕێڕەوی خۆی مەترسی داخرانی ڕێگا دروست بوو، بۆیە بەڕێبراتی چاکنەوە پاراستنی ڕێگاوبانی سۆران لە دوێنێەوە سەرقاڵی ئەو شوێنانەیە بۆ ئەوەی ڕێگا دانەخرێت، هەرچەندە مەترسی لەسەر داخرانی ڕێگا ڕێگای هاملتۆن کە ڕێگای سەرەکی دەروازەی نەدەوڵەتی حاجی ئۆمەران و چۆمان و سۆران و ڕواندزە لەگەڵ هەولێری پایتەخت لەگەڵ پارێزگای دەوک و لەگەڵ هەموو شوێنەکانی دیکە مەترسی لەسەر دروست بوو، بەڵام خێراگەیشتنی تیمەکان وای کرد کە ئەو مەترسیە نەمێنێت، بەڵام بۆ ئەوەی کە مەترسیە دووبارە نەبێتەوە ئێستا تیمەکانی بەڕێبراتی چاکنەوە پاراستنی ڕێگاوبانی سۆران سەرقاڵی چاکنی ڕێڕەوە ئاویەکانەوە ئەمە ڕووباری گەلی علی بەگە و لێرە دیارە دەردەکەوێت کە بەهۆی زیاتر ئەو پرۆژە گەشتیاریانە باڵێن قەبارەی ئەو ڕووبارە تەسک بۆتەوە، ئەمەش مەترسی دروست کردووە لێرە ئاوەکە لای دابوو دوێنێ هەر بەدروستی لێرە ئاوەکەهاتە سەر ڕێگاکە و مەترسی داخرانی ڕێگاکە لێرەوە دروست بوو بۆ ئەوەی مەترسیەکە بەتەواوی نەهێڵدرێ ئێستا تیمەکان کار دەکەن، من لەگەڵ بەڕێوەبەری چاکردنەوە و پاراستنی ڕێگاوبانی سۆران ئەندازیار خوسرەت سادق قسە دەکەم، کا خوسرەت سڵاو لێبێت دوێنێ مەترسی دروست بوو بەڵام تیمەکان زوو گەیشتن لە هەندێک شوێن بەرداد بخوارەوە ئەو مەترسیانەشتان نەهێشت، ئێستا ئەو کاری ئێوە دەیکەن ئاماستان چییە؟ بەکچەنە بت ئاماژە پێدا دوینێ بەهۆی بارینی بارانێکی بخۆر لەو ناوچەیە لە چەندی شوێن پارچە شەق داڕما و ئاستەنگێکی بچووکە هاتوچوو لەو ناوچەیە دروست کرد، بە تایبەتی لەو شوێنەیە کە ئێستا کاری تێدا دەکەین گەلی علی بەگە کە بە هۆی تەسکردنەوەی ڕێڕەوی ڕووبارەکە لە لاوان خاوەنکارەکانی ئەم شوێنە ئاوەکی زۆر هاتبووە سەر ڕێگا، بە خۆشبەختانە تیمەکانی ئێمە هەر زۆر وێراگەشتن و لێنەگەڕان هاتوچو لەم شوێنە پەک بکەوێتن، ئەوە ئێستاش کاری تێدا دەکەین ڕێکستنەوەی دووبارەی ڕێڕەوی ڕووبارە لەم شوێنە بۆ ئەوی گیرانی ڕێ لەم شوێنە دووبارە نەبێتەوە، تیمەکان ئێمە بەردام لە ئامادەبەشی دەدابن بە تایبەتی ئەو تیمەی کە بوو حالەتی بەفر و بوو حالەتی لەناکاوی باران و لافاودانرا لە ساڵانی ڕابردوش لێرە ئاستی ئاو بەرز دەبەوە ئەو ڕێگای بەتەواوی دادەخرا بەردێکی زۆر داتە سەر ڕێگا بەهۆی هاتنی ئاوەکە، ئێستا بەو کاری ئێوە ئەو مەترسیە بە تەواوی کۆتایی دێت لەسەر ڕێگای هاملتۆن و بە دیاریکراویش لەگەلی علی خۆی ئەگەر ڕێژەی دابارین زۆر بیت ئەگەر هەیە دووبارە ئەو بێتە سەر ڕێگا، چونکە لەم شوێنە هەر تەبیعەتی جوگرافی ئەم شوێنە وایە لە چەند شوێنێک ئاستی ڕێگاکە نزمترە لە ئاستی بنی ڕووبارەکە، بۆ یەکێک لە هوکارەکان ئەوەیە و هوکارێکی دیکەش کە گوتم تەجاوزاتی زۆری سەر ڕێڕەوی ئەو ڕێگای بۆم بەسی دروستکردنی کەپری سیاحی و دروستکردنی گەڕاجە لەم شوێنە. ئەو قەنتەرێکە هەیە ئەو پردانێکە هەن بۆ ڕێڕەوی ئاو تەسکنین بۆ پێجەنابان ئەندازیارن لە بەرامبەر ئەو ئاستی ئەو ئاوە زۆرە تەسکین ئەو شوێنانە خۆی ئەم ئەوبەرەی کە لە خۆر شەلالەی گەلی علی بەکراوە ئەو کات بە شێوەیەکی کاتی دروستکرا بوو بوو ئەوەی کە بتوانین ڕێڕەوی نوێی ڕێگای گەلی علی بەکر تەواو بکرێت، تابعاً ئەوم ئەوبەرێکە لەوێ دانرای ئەوبەرێکی بچووکە و تەحملی حجمی ئەو ئەوە ناکە ئەو ئەو زۆرە ناکات کە لە سەرەوەی شەلالەی گەلی علی بەگدێت و سەروی خۆمانمان لێک ئاگدار کردووتەوە دەخستەشمان ئامادە کردووە کە بتوانین لە دەهاتوە ئەم ئاوبەرە بگۆڕین بە پردێکی گەورەتر. دوێنێ لە حاجۆمەران بەفرباری لە دەفەری بارزان بەفرباری ئایا تیمی پێویستان هەن یاخود چەند تیمتان هەن بۆ ڕاماڵینی بەفر بۆی ڕێگا دانەکرێت لە کاتی بارینی بەفر لە ڕۆژانی داهاتوش بەفر دەباری بەردەوام خۆی لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران ئەمە سێ تیمی جێگیرمان هەیە، تیمێک تایبەتە بە قەزای مێرگەسوور و لە گۆڕەت و جێگیرە، هەرچەند دوو ئامێرمان وەکو بۆ ئەوی سرعەت بە خاوینکردنەوەی بەفر بدەین نەردووتمانە شێروان مازن و لەوێ جێگیر دەکرێت، تیمێکی تر تایبەتە بە قەزای ڕواندز و قەزای سۆران کە لە کەمپی دێلیزیا جێگیر دەکرد، تیمێکیش تایبەتە بێت بە قەزای چوومان کە لە
چومان جیگیر دبیتن ابو رمالینی بفر اوی دونه لدوشوین بفر باری در رگای چومان حاجی عمران و در رگای شیرون مازن سلکی خوشبختانه تی مکان من هر لبیانی زوگشن شوینکه و آستانگی هاتو چود درست نبود اندازیار خسرت صادق برای بری برای براتی زکنه و پرستنی رگا و بانی سوران زو سپاس دکن زو سپاس صوفان اما تاوی زانیاری کام و سبارت با تیمکانی بفر رمالین کسی تیمی زیجیر هیا همیش تیمکانی دیکی تایبت با برزمونوی آستی او داخرانی رگا کن و حت نخواروی برد که استایی چیل تیمکان ری روی آوی گلی علی بک فراوانده که برده گورکان لاده دا با اوی زاری چیلی که متسیل سر او رگای درست نبه چون که دوینه با اوی برزمونوی آستی او و حتنی آوه که با سر رگای سر چی مترسی داخرانی رگا که درست بو که رگای چی گرینجی استراتیجی هرمی کردستان شادماری هرمی کردستان و هرمی کردستان و بدیاری کرایوی شولیری پایتخت و پارزگای دهوک به دروازه دولت حاجی عمران و کمار اسلامی ایران دبسته توا رگای چی قرابالغا و رگای چی بازرگانی گشتیاری نیو دولتی بایا داخرانی او رگای کاریگری چی خرابی هم لبواری هاتو چو همش لبواری عبوری درست دکه بله زور سپاس دکم تیفور سپاس با تو.